بابەکر دڕەی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا کار و چالاکیەکانی بەڕێوەبەرایەتیەکەی و چەند بەش و فەرمانگەیەکی خستەڕوو ئاماژەی بەوە کرد بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەر 300 چالاکی ئەنجامداوە. بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی یانی خودی بەڕێوەبەرایەتی گشتی 300 چالاکی ئەنجامداوە کە هەمووی چالاکی یانی شتی تەشریفاتی نییە، یانی ئەمانە شتێک نییە بڵێ تەشریفاتی و ئیستیقبالی خەڵک بێ. کار و چالاکی بووە، ئیتر وتە بووە، پێشکەش کراوە، یاخەت حضور بووە لە شارەکانی تر. بەشی شانۆ کە بەداخۆ کاگامانز لێرە نیخۆی 50 چالاکی ئەنجام داوە لە فترەی ئەم دوو ساڵەیە. بەشی شێوەکاری 35 چالاکی لە پێشتەنگای تایبەتی و هاوبەش. بەشی موزیک، یاخود بەڕێوەبەرایەتی موزیک، کاتی خۆی ئێمە بەڕێوەبەرایەتی بوون ئەم شوێنانە، ئێستا بوونەتە بەش، یعنی دوای تەقلیساتەکان بوونەتە بەش. 15 چالاکی ئەنجام داوە لە فیستیڤاڵ و دیدار و وەرکشۆپ. بەشی ڕۆشنبیری مناڵان زیاتر لە 100 چالاکی جۆراجۆری ئەنجام داوە بۆ مناڵانی ئەو شۆی کە ئیشی تیاکە. بەشی چالاکی ئەدەبی یاخود وێژەی زیاتر لە 15 دیدار و کۆنفرانسی ئەکادیمی وێژەی، مەسەڵەن کردمان لە تەقتەق بۆ حاجی قادری کۆی فترەی پێشوو کردمان یاخود بۆ شاعیرەکانی تری کورد. بەشی سینەما کاوە قادر خۆشی لێرەیە، ئەگەر پرسیارەکە بۆ توانین ڕوبەڕێی ئەویشی بکەینەوە. زیاد لە 40 چالاکی لە بەرهەمهێنانی فیلم و نمایشکردنی فیلم، یعنی هەم بەرهەمی فیلم هەم نمایشی فیلم.